کاک عەبدولسەلام چۆنی؟ ئەهلەن سەرچاو ئەهلەن وسهلا. باشین عەزیزی. کاک عەبدولسەلام ئەتو لێدوانەکت دایە لەسەر دەستگیرکردنی کاک ئیدریسی نانەوا ئەڵێ قسەی زۆر قۆڕی کردیە ئا. من قسەی قۆڕم نام وام نەوتووە کاکە. ئەی لە میدیاکان وا بڵاو کرایتەوە تەعەن ئەمن. عادەتی ئێن ئاڕ تیە عادەتی ئێن ئاڕ تیە کاکە بەخوا شت وەرئەگرن و ئەوەکەن. کاک باشە تو ڕەئی چیە؟ من تەنها من تەنها وتم ئەو کابرایە ئیش ئیشی ئەکرد نانەوا نەبوو ئێوە لە ڕاگەیاندن شتەکەتان گەورە کرد و کردتان بە ئەو بڕوا بکە من من قسەی بە ڕاگەیاندنەکەم وتووە وتمە ئەو ئیش یانی ئیشە ئەوەی کرد بڵاو برای ئەو کەمەوە نانە کاک عەبدولسەلام برێم کاک عەبدولسەلام ئەڵێ ئێن ئاڕ تی قسەی ڕاست بە نا دەقیق بابە بۆچی بۆچی ئەخر بۆ ئەو شتانە ئەیا ئەکەیت من کاکە بەخۆم وەڵڵاهی ڕۆژنامەنووسم ناوم قادر نادرە لۆ هەندێ تەلەفۆنم لۆت کردیە. تێدەگەم کاک قادر بەڵام ئێمە بۆچی شتی هیچ بچوک گەورە بکەین و نا ئاخر لە لۆ کاک عەب یەکێکی تر دێت وەڵامی ئەدەن واللە مەوزوعەکە ئەوەندە گەورە نییە کاکە خەلکەکە مەشاکلی گەورەتری هەیە کاک عەبدولسەلام ئاخر ئەزانی چیە ئەو ئێن ئاڕ تی مینبەرەکی گەورەیە بە زاری تو لێدوانێکی دا لۆ ناڵێی ئەمن قسەی وام نەکردیە لۆ هەستی هەموو خەڵک بریندار دەکەن. ئەخە دەبی بیبینم دەبی هەمووی ببینم چیان ئێ وتووە باشە ئەوە لە گوێ دونێکەوە بگرم لە بووە لۆ قسەکەی ڕوون خۆم. لۆ ڕوونکردنەوە نادەی بڵێ ڕاست نیە من ئەو قسەم نەم نەکردیە. بینیوە کاکە من نەم بینیوە ئەوان ئەدی چیان کو بڵاو ئێستا دەرێی کردووە. وام نەگوتووە ئەدی کو دەرێی ئێستا وام نەگوتووە. من نا من قسەی قۆڕ کرد وشەی قسەی قۆڕ قۆڕم نەوتووە. باشە ڕەئی چی بوو لەسەر دەستگیرکردنەکەی کاک عەبدولسەلام؟ کاکە وەڵاهی من لەوێ گوتومە من لەگەر دەستگیرکردنی هیچ کەسێک نیم. ئه بەڵێ. بەڵام هەر کەسێک رخنە سنوری خۆی هەیە کاکە جیاواز هەیە جیاوازی هەیە من باسی ئەو کوڕە ناکەم بە شێوەی گشتی رخنە شتێکە یاسا هەرێ لە هەموو دنیا لە عێراقش هەر کەسێک ئەگەر تو چەند وشەت بەکار ئینا ئەو مافیایە شکات لە تو بکەت دەبی دەبی ئێمە هەندە جار جیاوازی بکەین بینی شتی گەورە وەکو ئازادی دەربرین و بینی سنوور بۆ ئەوەی من ئازادیەکەم نابیت زەرەر بگەینتە بەرامبەری خۆم رخنە رخنە شتێکە و ئەگەر هەندە وشەی مەسەلەن من ئەگەر وتم قسەی قۆڕی کردووە توانی شکاتی لێ بکەت کاکە ئەگەر تو بە من ئەلێی تو نەزانی ئەتوانم شکاتت لێ بکەم بەس کاک ئەوە لە سنووری ڕخنە لەسەر و و ڕادەربرین دەرئەچیت. کاک عەبدولسەلام بەس ئەو حزبەی تو کە گرتی ئەو حکومەتەی ئێوە بێ ئەوەی حکومەتی من نییە کاکە من شاوڵاتیم وەکو تو تخوا من نە مەسئولیەتم هەیە و نە هیچ ئێ شتم چۆن هەیە کادیری پارتی نی کادیری پارتی نی کاکە عیلاقەتی بەوە نییە من عیلاقەتم ئەوە تخوا تخوا وای لێ نەکە. کاک عەبدولسەلام باشە باشە یانی بەبێ هیچ مادەکی یاسایی گیرا و بەربوو بەبێ هیچ مادەکی یاسایی گیرا و بەربوو قەت شتی وا بووە ئاسایش تو تو ئەلێی بە پێی مادەی یاسا نەبوو نا نا بڕیارت کردووە بە فشە مادە گیراوە ئا ئا بە بە فشەخانە گیرا تو من یاسای یاسای سزای عێراقت خوێندیە؟ ئا نا نا بەس ئەو مادەی ئەو هیچ مادەیەک نەبوو ئەو کوڕە پێی گیرابی من تەحەدا دەکەم. من من عەزیزم من بریاری گرتنەکەیم نەبینیوە تاکو بلێم تۆ ڕاستەکەی یان نا. ئە بەس کاک بەداخەوە. عەبدولسەلام یەک پرسیاری تکە ئەتو پێت وایە گەنجەک ئەگە توڕەش بی ئەگەر هەرچەندە ئەو قسەی وای خ ئەوە نەکرد توڕەش بی هەڵیش بچی ئەوە تاوان بی یان ئەوە تاوانە مەسەن هەولێر پڕی بەعسی بووە پڕی دز و جەردە بووە ئەو هەموو مەلها هەیە وەنیە خەڵک ئازادی بیروڕای نییە چیانی سوکایەتیە بە هەولێر خینی ئەو هەموو شەهیدەی ئێستا جاش و ئەمن و بەعسیەکان قسە لەسەر عزەت ئەمن دووری کرا کە ئەمن لەوێن ئەمن دەریان ئەوە چیانی کردیە سوکایەتیە کاک عەبدولسەلام؟ ئەمن ئەو قسانەم کردیە بەڵێ تو تو بپرسە لەو کەسەی کە کە ئەلێت سوکایەتیە کاکە لە من نەپرسە. ئا بەس ئەمن وەکو پرسیارێک لێت دەکەم یانی گەنجەک توڕە دەبی. من حەقم چییە بەو شتانە کاکە ئێ من چۆن من ئەتو حەقم نییە. پەرلەمانتاری پارتی بووی تۆ بەر بە. کورە بابا من پەرلەمانتار نیم من پەرلەمانتار بووم پێش 20 ساڵ ئێ ئێ وازم ئەزام لێ کادیرێکی دیاری پارتی. ئەکە ناوت بەخێر جارێکی قادر تر. نادر. کاک قادر نادر حەزەکەی من ئێستا تەسجیلەکە ئەکەمەوە و قسەکەی خۆم ئەلێم تاکو من و تو سبەینە من و توش نەچینە ئەو باشە. عەزیزم خەلک ئازادە چی ئەلێت با بیلێت تو ناتوانی من بکەیە شاهد کە ئەو ئەوە ڕاستە ڕاست نییە من لەوەم ئەتوانم بپرسەوە گوێم ئەو لێ بی ئەوەی ئێن ئاڕ تی. ئەگەر لات ئاسایی بی بزانم چت گۆتیە لەسەر ئەوەی. بڕۆ گوێ لێ بگرە ما کێ گوێ لێ بگرتووە تو ئێ تو بە سەحەفی خۆت دەڵێی ئەمن وام نەگۆتیە و وایان بە دەو بڵاو کردیمە. عەزیز عەزیز کاکە خۆم بە خودا ئەگەر دەقیقە تو خۆم ببورە کاکە باشە من کاک نازانم عەبدولسەلام ئەوە پەیامەکە گەیشت برا ئێستا ئەتوو نەهی دەکەی باشە کە ئێن ئاڕ تی تۆمەتیان وتو دروست کردیە ئەتوو وات نەکردیە. من وام نەوتووە نەخێر لەسەر زاری من ئەو قسە نالێ باشە زۆر ببورە ئەوە سوپاس تەلیفۆنەکەی تر بۆم باش هاتووە سەرچاو کاکە سەرچاو.